هەموو لایەک دەزانین کە لە سەرتاسەری چینیادا تەنها 270 قەرەوێڵەی چاودێریکردنی چڕی نەخۆش هەیە، هەمووشیان سەرجەم پێداویستیەکانیان نییە، بۆیە ئێمە هەستمان بە بەرپرسیارێتی کرد و ئەم یەکەیەمان دامەزراند بە مەبەستی هاوکاریکردنی کەرتی تەندروستی کە لە تواناماندا هەیە لە هەفتەیەکا 50 ئامێری هەناسەپێدان دروست بکەین. ئامێری هەناسەپێدان تەنها بۆ ئەو کەسانە بەکارناهێنرێت کە تووشی ڤایرۆسی کۆرۆنا دەبن، بەڵکو بۆ زۆر لە نەخۆشەکان بەکاردەهێنرێت. بە واتایەکی تر ئەم ئامێرە پێش کۆرۆنا بەکارهاتووە و دوای کۆرۆناش هەر بەکاردێت. یەک ئامێری هەناسەپێدان ئەگەر لە دەرەوە هاوردە بکرێت بۆ چینیا نرخەکەی دەگاتە نزیکەی 45 هەزار دۆلار، بەڵام ئێمە ئێستا خۆمان دەتوانین بە نزیکەی 20 هەزار دۆلار ئەو ئامێرە بەرهەم بهێنین. زۆرێک لە نەخۆشەکان پێویستیان بە ئامێری هەناسەپێدان دەبێت، بەڵام بە داخەوە ژمارەکی کەم لەو ئامێرە بەردەستە. زۆربەی کات ئەگەر نەخۆشێک ڕەوانەی نەخۆشخانە بکرێت و پێویستی بەو ئامێرە بێت، ئەوا دەبێت چاوەڕوان بێت تا نەخۆشێکی تر چاک دەبێتەوە. بۆیە ئێمە پێویستە ژمارەیەکی زۆرتر لەو ئامێرانە بەردەست بێت بۆ ئەوەی گیانی هاوڵاتیان پارێزراو بێت. لەگەڵ ئەوەشدا دەبێت لە نەخۆشخانەکان ئامێری فێنککەرە و شاشەی زیرەک هەبێت. دەبێت هەموو لایەک باش ئەوە بزانێت، لە حاڵەتەکانی تووشبوونی هەر کەسێک بە هەوکردنی سییەکان، تەنها پێویستی سەرەکی ئامێری هەناسەپێدانە، جا ئەگەر بەهۆی کۆرۆناوە بێت یان هەر هۆکارێکی تر، بۆیە پێویستە بە وردی چاودێری و دەستگیرۆی ئەو یەکەیە بکرێت تا بە زووترین کات ئەو ئامێرانەی دروستی دەکرێت بکەوێتە بواری بەکارهێنانەوە.